وەستا مادی تۆ مەبەستە ئەوەیە لە کاتێکە لە کۆمەلگا سەرۆ و سامانێکی زۆر لەلایەکەوە کەڵەکە بووە و سرمایهداران حسابی خۆیان نازانن و دەسەڵاتداران شەریکن لەگەڵ ئەم سرمایهدارانە، بەڵام لەلاوە خەڵکانێک و شوێنی کار و هیچ پیاکاران هێشتا هیچ ئەمنێتێکی نییە بۆیان کە کارەکانیان بە سەلامەت دەرچن. ئەوە دروستە، منیش هەر وەک تۆ ئیشارەتی پێکەم بەڕاستی، یانی خۆی ئەوەی کە سەرمایەدار بۆ یەک دەقەش ناوەسێت لەوەی سەرۆک و سامانەکەی زیاتر بخاتە سەر یەکتری. بەڵام متەئەسیفانە من ئەڵێم کرێکاران ئێمە بۆ خۆشمان نقطە زۆحفمان بەدەستەوە داوە، یعنی خۆتۆ من باسی مؤسساتێکەکەم، باسی دەستگایەکەکەم کە بێ دیفاع لە من کابێ خۆم پێشی بێنم. خۆ نازانم خۆ دەوڵەت سەرمایەدار ناکەم بەوەشی دی خۆم بڕوا لە ناو کارەکە یابزانێ چۆنە. بەڕاستی یعنی ئەبێ من خۆم ئەو ڕێکخراوە پێک بێنم، ئەو ڕێکخراوە مدافع بێ لە حقوقێکە من هەمە، ئەو کاتە دەوڵەتیش احتراب بەو ڕێکخراوە من بکە. خۆی لە واقعی ئەوە هەیە ئەجینا من ئەوە بلێ سەرمایەدار، سەرمایەدار لە فکری منە نییە. خۆی حەزەکە من دابڕوو دۆبڕاو بووم، ناڕێکخراو بووم بە خاتری ئەو قازانج و سوودی خۆی زیاتر لە من وەرگێت. تۆ دیقەت دە ئێستا باسی وەبەرهێنانەکەن، وەبەرهێنان کۆمپانیاکان لە چۆی دنیاوە نایەن لێرە وەبەرهێنان بکەن لە کوردستان. ئەمانە ئەبینن لێرە هێزی کار، هێزی کار هەرزانە، هێزی کار هیچ شتێک، هیچ ئەرچێ ناهاتە سەرشانیان. کرێکار ئەمرێت چی لێدێ ئەو زۆر ئۆکەی دێ لێرە کاری خۆیەکە پاری خۆی ئەخاتە سەر یەک. بەڵام بۆ ئێمە وانە بۆ کرێکاران ئێمە درکەکەین بۆی کە ئەوە نەخسێکە. بەڕاستی ئێمە لە ڕێگا ڕێکخراوبوونی خۆمانە ئەتوانین ئەو ئیمتیازانە بەخۆمان وەریگرین. و ئەو قەزەیە کە ئەلێم کرێکە ئەمڕۆ 28 مانگە ڕۆژی یادکردنەوەی کرێکارانی ژیان بخت کردووەوانین ناو کارە ژیان لە دەسەدەن، ئەوە ئێمە هەم ئەو ڕۆژە شکۆدار بکەین، وەک یەکی ئا بکەینە قەزەیەکی گەورەی نێودەوڵەتی، هەمیش دیفاع لە حەقی خۆمان بکەین. دەستی خۆش بێت.